لە مەدینە، مزگەوتی مەدینە دەرگایە لە دەرگاکان ناوی باب عومەر ئیبن خەتاب، ناوی دەرگای ئیمامی عومەرە. شیعە لەو دەرگایەوە ناچێتە ژوورەوە لەبەرئەوەی بە ناوی ئیمامی عومەرەوەیە. تەبعەن مزگەوتی مەدینە شیعەشی زۆر زۆر تیایە، شیعەی زۆر زۆر تیایە، وەکو مەکە نییە، مەکە کەمتری لێیە، هەر بە دەگمەن ئەبینی، بەس مەدینە زۆر زۆری لێیە. جا ئەو شیعانە لەو دەرگایە ناچنە ژوورەوە. لێیان پرسرا بۆ ناچنە ژوورەوە، وتبووی دەرگای ئیمامی عومەرە. کابراش وتبووی ڕەحمەتی خوا لە عومەر بێ، بە زیندوویی بە مردوویی شەیتانەکان لێ ترساون، بە مردوویش لێ ترسن. تەبعەن ناچنە ژوورەوە سەلام لە پێغەمبەری خوا بکەن صلی اللە علیە وسلم لە ڕێڕەوی بەردەم گۆڕەکەیان، لە دەرەوە لێیەکەن، لە بەردەم قوبە سەوزەکەشا ئەوەستن. ئەوەی لە ئەوێ دیقەتی دابێ ئەبینێ زوو زوو عەمامە بەسەرێکیان نیە و چوار پێنجێکی بەدوایە لە یاوەسێ و سەلامی خۆی ئەکەن ڕۆن. ئەڵێن لە برای عومەر و بەکری لە پاڵیان. شەیاتین ئاوایە لێت ئەترسن. ئەو کەسەی واز لە تاوان ئەهێنێ یەکسەر شەیتانەکانی جنۆکە و ئینسان لێی دوورەکەونەوە. شەیتانیەکانی جنۆکە لێی دوورەکەونەوە لەبەرەوەی لە خواوە نزیکە. شەیتانیەکانی ئینسان بۆ لێی دوورەکەونەوە کورە بۆ بە ئیسلامی نزیکی نەکەوی خۆیان وا ئەڵێن. بابە ڕیشی پێوەیە نزیکی نەکەوی خۆیان وا ئەڵێن. کورە قسە ئەکا واڵێ واڵێ حەقەڵێ نزیکی نەکەوی شەیاتەکان شەیتانەکانی ئینس خۆیان واڵێ لێ دوورکەوەرەوە هەمووی ڕاکا لێ وەکو ئیمامی عومەر شەیتانی جنۆکە و ئینسان ڕایەکرد لێی کای بینی لە هەر جێگایەکە دەرەکەو شەیتانی جنۆکە و ئینسان ڕایەکرد لێی. عائیشە خاتوون ئەفەرموێ پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم ڕێی دابوو بە حەبەشیەکان بێن لەناو مزگەوتا حەلەبە دروست کەن زۆرانبازی و عەرز و شتی خۆیانی تیا بکەن. حەبەشیەکانیش چی بوون؟ نەسڕانی بوون، مەسیحی بوون. ڕێی دابوون بێن لەناو مزگەوتا عەڕز بکەن و ئەو شتانەی خۆیان پیشانی خەڵک بەن و بیبینێ. فەرمێ لەو کاتەیە عومەر هاو. فەرمی پێغەمبەر صلی اللە علیه و سلم فەرمی ئای عائشە ئەگەر ئەبینی شەیتانەکان چۆن لێی ڕاکەن، هەموویان لێی ڕاکەن. جا فەرمی عومەر بە کۆڵانێکا بڕوا شەیتان نایەرێ لەو کۆڵانەوە بڕوا. یاخۆ بیزات وایە ئینسانی موسڵمانیش ئەیبینی لە کۆڵانێکەوە ڕوا شەیتانی ئینسی ناوێرێ لە کۆڵانەوە بڕوا حەتمەن جنیەکەش ڕای کردووە دوور کەوتۆتەوە بۆ چونکە لەوانەیە دەمی بە ذیکر بێ جنیەکە ڕای کردووە ئینسیەکەش کە شکڵ و شێوەکەی ئەبینێ لێی دوورەکەوێتەوە بەخوا خەتەر ئیسلامی موسڵمانە با دوور کەومەوە لێی واڵێ باش تۆ موسڵمان نیت با من لە هەموو کەسێ موسڵمانتر بۆ لەگەڵ موسڵمانان لاسی دانانیشی خۆی بە کردارەکەی قسەکەی درۆ خاتەوە لەبەرەوەی کافرە ئەو حەقیقەتە.